کوردم، زمانم کوردییە، من خەڵکی کوردستانم، بە کەلتوور و جل و بەرگم جیاوازە نیشتیمانم. من ناوم ئادەمە، لە قوتابخانەی کلێڤەری ناحکومی لە پۆلی پێنجەمی بنەڕەتی دەخوێنم. نەتەوەی من کوردە، لە کوردستان دەژیم. أنا اسمي ديدان، أنا عدم، أنا أعيش في كردستان وكان في مدرسة كليفر. من مادم اسمع di Kurdistan de yaşıram beşinciyim. Klevr meştabın doxram. من متین محمد علی beşinciyim. Klevr meştabındayım. Türkmenim, Çarçukluyum. Siz için bir şehir armağan edim. Erbil'e, Çarçuk'tan çıktım. Erbil'e. Allah ömrüm uzun etsin, hizmet edim Erbil'e. من تریسان شەنگالیم، نەتەوەی من کوردە، لە قوتابخانەی کلێڤەر دەخوێنم. من ناوم دیمایە، لە قوتابخانەی کلێڤەر دەخوێنم، لە پۆلی پێنجەمی بنەڕەتی، لە کوردستان دەژیم، نەتەوەکەشم کوردە. من ناوم شیعی مادە، لە قوتابخانەی کلێڤەر دەخوێنم، پۆلی پێنجەمی بنەڕەتیم، من ئاشووریم و لە کوردستان دەژیم. من ناوم بەهەشتە، لە قوتابخانەی کلێڤەری ناحکومی پۆلی پێنجەمی بنەڕەتیم، نەتەوەی من کوردە، لە کوردستان دەژیم. اسمي لنيا عبد القادر، أنا في الصف الخامس في مدرسة كليفر أهلي. أنا عراقية، أعيش في كردستان. ئێمە کوردستانین.